ريش سنته نحكيجي سنته ريش دانان واجبه پیاوانه بێ ڕیش دابنن ڕیش بێڵنەوە ئەگەر کەمێکیش بێ المهم بۆ ئەوەی ئەو فەرمانەی کە پیامبەر صلی الله عليه وسلم کردوێتی جێبەجێکەن ئەمە وەتەی زانایانە لە حەقی پیاوان نابێ خۆیانی لێ غافڵکەن نابێ بێژن بە قسەی فلان و فیسار وەڵا موسێکی لێدەن و لووسیکەن نا ئەمە تۆ شوێن هەنگاوی مشریکەکان کەوتیت پیامبەر صلی الله عليه وسلم فەرمێ خالف المشرکین پیاوان مخالفەی بێ باوەڕ و مشریکەکان کەن وفروا اللحى اعفوا اللحى ڕیشتان بێڵنەوە سمێڵتان کورتکەن و بۆیە ڕیش دابنە خزمەتیکە هەیبەتە جوانیە بۆ تۆ ئەگەر کەمێکیش بێ بەستە تۆ شوێنی هەنگاوەکانی پیامبەر صلی الله عليه وسلم ئەکەویت وەمەیەژە قورسێکی دایانە چۆن خزمەتیکەم کورە دوای خد نابێ وا بکەم نا شتێکی باشە تربیەتێکی باشەدا ڕۆژ و دای ڕۆژ هەنگاوەکانت ڕاسترەکەیتۆ و نەکەی گوێ بەگری لە قسەی خەڵکی ها ڕێگریت لێ نەکەن ئاخر دوای بێمێژن تۆ ئیسلامی و نا گوێ بۆ قسانە مەگرە خەڵک هەرچیەژێ با بێژێتی گرنگترین شتی ئەوەیە تۆ فەرمانی خۆ پیامبەر صلی الله عليه وسلم جێبەجێکەی لە ئاخرەتە کەس فریاد ناکەوێ دوای